ئەنجومی وەزیرانی هەریمی کوردستان و بەڕێبەرایەتی گشتی گومرک ڕەسمی گومرگی سێ جۆر بەرهەمی ئاستنی هاوردەکراویان دیاری کرد بە پێی فەرمانەکە بۆ بۆری ڕەشی پیشسازی کە نرخی 1,670,000 دینارە و بۆری سپی کەڵڤانی کە نرخی 1,670,000 دینارە و ئاستنی لێواری شەقامەکانی دەرەوە نرخی 1,670,000 ڕەسمی لە سەدا دەی گومرگی بۆ دیاری کراوە. بە شێوەیەکی گشتی نرخی گومرگی 1 تۆن ئاستنی هاوردەکراو لە 120,000 دینارەوە بۆ 67,000 دینار کەم کرایەوە. بە پێی فەرمانگەی بەڕێبەرایەتی گشتی گومرگیش وەرگرتنی ڕەسمی گومرگەکە لە ئەمڕۆ چوارشەممە 26/2018 دەچێتە بواری جێبەجێکردنەوە. ئێمە لەگەر ئەوەیدان بۆ خۆشمان پشتیوانی لە کارگە و کارخانەکان دەکەین لە بەرهەمی ناوخۆیی دەکەین کاوان بتوان بەرهەمە ناوخۆییەکان بە شێوەیەکی باشتر بگەینە بازار و پشتیوانیان لێ بکرێت بەڕاستی. بەڵام لە کات و ساتی ئێستادا ئەو دوو کارگەی و کارخانەی کە هەبوون لە هەرێمی کوردستان نەیان دەتوانی پێداویستی ناوخۆی هەرێمی کوردستان و عێراق پڕ بکەنەوە. بۆیە بەڕاستی لەلایەن بازرگانان و کۆمپانیاکانەوە ناڕەزایەکی زۆر دەربێ برێندرا و ئەوە بوو کە بۆ هۆی کۆبوونەوەی هەندێک لە کۆمپانیەکان لە پێش سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران و ئێمە ژۆکو یەکێتی هاوردە و ناردنکاران بە دووادا چوونمان لەبەوە کرد و ڕوونکردنەوەماندا حکوومەتی هەرێمی کوردستان مەترسیەکانی ئەو بڕیارەمان ڕاگەیاندن پێیان کە ئەوە بوو ڕێڕێ و بازرگانیەکە دەگۆدرێت لە کوردستان نامێنێت داهاتێکی زۆر لە دەست حکوومەتی هەرێمی کوردستان دەچێت. 35 بۆ چل کۆمپانیا لێرە لە پاکچان دەکەوێت لە کار دەکەون و زیاتر لە 1500 کەس بۆ 2000 ئەوانە بێکار دەبن لە کرێکار و سایق و هەم ئەوانی لە کۆمپانیەکەدا کار دەکەن.